بە ناوی خوای گەورە، سڵاوتان لێبێت. لەم بەرنمەیەدا لەبارەی ڕەوشی دادگاکان لە هەرێمی کوردستان قسە دەکەین بە میوانداریەتی هەرێک لە بەڕێزان لە ستۆدیوی هەولێر بەڕێز کاک ئارام برادۆستی پارێزەر، هەروەها لە ستۆدیوی سلەیمانی بەڕێز دکتۆر چیا عەبدولکەریم پارێزەری ڕاوێژکار، هەروەها بەڕێز کاک بێستون ئەحمەد ساڵح بە هەمان شێوە پارێزەر. زۆر سپاسانەکەم، زۆر سپاسی میوانە بەڕێزەکەی شاری هەولێری پایتەختی شەکەم. دەمەوێت لە بەڕێزیانەوە دەست پێ بکەم. کاک ئارام، ئەمڕۆ بابەتێکم خوێندەوە، بەڕێزێک لە دەستپێک و لە پێشەشی بابەتەکەیدا نووسی بووی ڕۆحی هەموو سیستەمێکی حکومڕانی تەندروست و دادپەروەر بریتە لە بەرقەراربوونی سیستەمێکی قەزایی سربەخۆ و پیشەیی و بەهێز. ئەگەر لە ئەم سێ وشانەی کە لە دوایی ئەم مەقتەعەدا هاتووە دەست پێ بکەین، بچینە ناو بابەتەکەمان، پرسیاری ئەوە لە بەڕێزت بکەم تا چەندە ئێمە لە هەرێمی کوردستان خاوەن سیستەمێکی دادوەری سربەخۆ و پیشەیی و بەهێزین؟ بەڵێ، بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەخێراتنی ئەو دوو هاوڕێیە بەڕێزەشم دەکەم. بێگومان ئێمە دەزانین لە ساڵی 91ەوە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی لە دوای کشانەوەی ئیدارەکانی ڕژێمی پێشوو بە بۆشاییەکی ئیداری لە هەموو بوارەکانی ژیاندا تێپەڕ دەبوو، بە تایبەتی بۆشاییەکی یاسایی لە هەرێمی کوردستاندا دروست بوو. ئەم بۆشاییە بواری قەزائیشی گرتەوە، بەڵام خۆشبەختانە هەر لە ساڵی 92 دوای هەڵبژاردنی پەرلەمانی کوردستانەوە کۆمەڵە پرۆژەیەکی یاسا پێشکەش بە پەرلەمانی کوردستان کرا و لە دواتریش ئەم پرۆژە یاسایانە ئەقرار کران، پەسەند کران. یەکێ لەو بوارانەی کە کاری تێدا کرا بە شێوەیەکی گشتی بریتی بوو لە بواری قەزایی لە هەرێمی کوردستاندا. من دەمەوێت لە سەرەتاوە ئاماژە بەوە بکەم هەر لە ساڵی 92ەوە تاوەکو ئێستا ئەگەر بە شێوەیەکی گشتی قسە بکەین دەتوانین بڵێن کەم و کوڕی نەک تەنیا لە دەسەڵاتی دادوەری بەڵکو لە سەرجەم دەسەڵاتەکان هەیە لە هەرێمی کوردستان. بەڵام خۆشبەختانە ئەوەی کە من تێبینیم کردووە بە حکومی ئەوەی کە 5 ساڵیش پیشەی پارێزەرایەتیم کردووە ئەوەیە کەمتر ئەو کەموکوڕییانە هەستی پێدەکرێت لە چوارچێوەی دەستەڵاتی دادوەریدا و ئەوەی جێگەی خۆشبەختی بوو بۆ ئەوەی زیاتر دەستەڵاتی دادوەری لە هەرێمی کوردستاندا تەسبیت ببێت و بتوانێت کاری سەربەخۆیی بکات ئەوە بوو لە ساڵی 2007 پڕۆژە یاسایەک پەسەند کرا بە ناوی یاسای دەستەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان بە ژمارە 23 لە ساڵی 2007. ئەگەر بێت و تەماشا بکەین دەبینین لەم یاسایەدا بە شێوەیەکی زۆر تۆکمە، زۆر منەزەم، زۆربەی زۆری ئەو دامودەزگانەی کە پەیوەندیان بە دەسەڵاتی دادوەریەوە هەیە کە پێشتر سەر بە دەستەڵاتی تەنفیزی بوو، بەڵام بە گوێرەی ئەم یاسایە ڕێکخراوە، ئێستا سەر بە دەستەڵاتی دادوەریە. بۆیە هەر لە دوای کەوتنەکاری دەستەڵاتی دادوەری بە گوێرەی ئەم یاسایە لە هەرێمی کوردستانەوە تاوەکو ئێستا کارەکانی بە شێوەیەکی ڕێکوپێک دەسوڕێنێت و لە لایەکی ترەوە ئەگەر بێت و ئێمە تەماشا بکەین هەر دەستەڵاتێکی دادوەری لە هەر وڵاتێک و لە هەر هەرێمێکی جیهانەوە هەبێت پێویستی بە کۆمەڵێک کۆڵەکەیە بۆ ئەوەی ئەم دەستەڵاتە بە دەسەڵاکی تێکی سربەخۆ لە قەڵەم بدرێت. یەکێ لەو کۆڵەگانە ئەوەیە کە ئەم دەسەڵاتە بتوانێت بەخۆی ئیدارەی خودی خۆی بکات، جیا بێت لە دەسەڵاتەکانی ترەوە، واتە بۆ خۆی بتوانێت لە ڕووی ئیداریەوە بەڕێوەبەری کارەکانی خۆی بێت. وە خاڵێکی تر ئەوەیە لە ڕووی مالیەوە ئەم دەستەڵاتە دەستەڵاتێکی سەربەخۆ بێت، بودجەیەکی هەبێت، میزانیەکی هەبێت، بتوانێت پێداویستیەکانی خۆی لەوەی کە پەیوەندی بە میزانیە و بە موچەی دادوەران و هەروها بە موچەی فەرمانبەرانەوە هەیە هەمووی لە چوارچێوەی ئەم میزانیەوە دابین بکات. هەروەها خاڵی سێم و کۆڵەگەی سێمی ئەوەیە کە دەستەڵاتی دادوەری لە ڕووی وەزیفیەوە سربەخۆ بێت. مەبەستمان لە ڕووی وەزیفیەوە ئەوەیە کە دەستەڵاتی دادوەری پیادەی کۆمەڵێک اختصاصی حەسری بکات، ئەم دەسەڵاتانە کێشیان بۆ دروست نەکرێت یاخود ئەم سەڵاحیاتانە کێشیان بۆ دروست نەکرێت لەلایەن دەسەڵاتەکانی ترەوە، بۆ نمونە لەلایەن دەسەڵاتی تەنفیزیەوە یاخود لەلایەن دەسەڵاتی تەشریعیەوە و. یاسا و بڕیاری وا دەرنەچوێندرێت کە ببێتە کۆسپ لە بەردەم مومارەسەکردنی سەڵاحیەتەکانی خۆی لەلایەن دەسەڵاتی دادوەریەوە. هەروەها لەلایەکی تریشەوە ئەگەر دەگەڕێمەوە لای بەڕێزت خاڵێکی تریش ئەوەیە کە بەڵێ بەسەرچاو. بەڵێ سپاسەکەم. جەنابی دکتۆر ئەگەر قسە بکەین لەسەر دەسەڵاتی دادوەری لە منتەڵقی ئەو سێ کۆڵەگەی کە بەڕێز کاک ئارام باسی لێوەی کرد ئەوەی کە لە ڕووی ئیداریەوە لە ڕووی مالیەوە لە ڕووی وەزیفیشەوە سربەخۆ بێ فعلن ئەو سیستەمە قەزایی ئێمە لە هەرێمی کوردستان هەمانە یا دادگاکان کە هەمانە لەسەر ئەم سێ کۆڵەگەیە وەستاون. بەڵێ هەڵبەتە دوای با بڵێین تەشریعکردنی یاسای دەسەڵاتی دادوەری قانونی سوڵتەی قەزایی ساڵی 2007 ئەوە بوو ئەو دەسەڵاتە لە وەزارەتی دادەوە گواسترایەوە بۆ ئەنجومەنی قەزا. بەڵام ئێمە بێینە سەر سیمات و مقەوماتی ئەم سوڵتەیە. ئێمە ئەتوانین ئایا لە کوردستانێکە لە کوردستانێک کە بەشێکە لە عێراق، عێراقێک کە بەشێکە لە ڕۆژهەڵاتی ناوڕاست، ڕۆژهەڵاتی ناوڕاست بەم هەموو ئەزەمات و قەیرانی سیاسی و عەسکەری و ئەزەماتی ئیقتسادییە تێپەڕە بێ، ئایا ئەتوانین بڵێین سوڵتەیەکی قەزائی نموونەییمان هەبێ، میسالیمان هەبێ؟ نەخێر. ئایا ئێمە سوڵتەی قەزائیمان مەحکەمەکەی ئیمامی عومەرە؟ نەخێر. مستحیلە. ئێمە سوڵتەی قەزائی ئێمە ئەتوانین ئەگەر بێت و قیاسی بکەین لەسەر ئاستی عێراق، لەسەر ئاستی ناوچەکە ئەتوانین بڵێین سوڵتەیەکی قەزائی مەقبوولمان هەیە. مەقبول کەواتە ئەگەر بێت و لە ڕووی ئیستقلالی مالیەوە سەیری کەین سوڵتەی قەزایی لە کوردستانە ئیستقلالی مالی نییە. ئەمە یەکێ لە مقەوماتەکانی ئیداریەن مەحاکم وەکو موئەسساتەکانی تر وەکو دەوائرەکانی تر وەکو دام و دەزگاکانی تری حکوومەت ئیداریەن بە سلسلەی ئیدارە و ئیداری و مەراجعی خۆیان کارەکانی خۆی جێبەجێ ئەکا. ئەبێ ئێمە لێرە بگەڕینەوە بۆ بنەماکانی تەشریع و دەستوور. کە مبدأ الفصل بین السلطات جیاکردنی جیاکردنەوەی سوڵتەکان سوڵتەی تەشریعی جیاکەینەوە لە سوڵتەی ئیداری تەنفیزی کە حکوومەتە سوڵتەی تەشریعی و حکومی جیاکەینەوە لە سوڵتەی قەزایی ئەنجا بینە سەر سوڵتەی قەزایی باش کە جیامان کردەوە ئەنجا ئەبێ لە خاڵی سێمە دەست بخەینە سەر کەم و کوڕەکانی سوڵتەی قەزایی کە بریتییە لەسەر بنەمای مەبدەء حیاد السلطە کە تۆ سوڵتەی قەزایی ئەبێ لە ژێر کاریگەری هێز و قوتی سیاسی دەسەڵاتی حکوومەت و سوڵتەی تەشریعیان نەبێت چونکە سوڵتەی تەشریعی لە ڕووی تیۆریەوە وایە بەڵام ئەگەر قسە بکەین لە واقع فعلا ینی سیستەمی قەزایی لە هەرێمی کوردستان سیستەمێکی حیادیە ینی بێلایەنە. سیستمی قەزایی وەکو زەمیلم ئاماژەی پێکرد دوای ئەو فەراغە یاسایی کە دروست بوو لە 91 و دوای ڕاپەڕین و دوای دروستبوونی موئەسەساتی دەستوری قەزایی و قانونی لە هەرێمی کوردستانە سیستمی قەزایی یا بڵین مەحاکم دادگاکان توانیوێتی بەپێی یانی بە واقعی ئەو هەموو کەموکوڕیانەی کە هەش بووە لە ئەزەماتی ئیقتسادیە، لە قەیرانی سیاسیە، لە دوو ئیدارەییە، لە کۆمەڵێک ئەزەماتی بەردەوام بێ. بەردەوام بێ. ئێمە کاک بێسۆن هەردوو زەمیلم ئەزانن ئێمە لە سلەیمانی و هەولێر پێش یەکگرتنەوەی هەردوو ئیدارەکە دوو سوڵتەی تەشریعیمان هەبوو. سەرۆکایەتی هەرێم لێوە قەراراتی دەرەکرد و سەرۆکایەتی هەرێم لێش قەراراتی دەرەکرد. مەحاکم ئیشی خۆی ئەکرد. دوو مەحکەمەی تەمیزمان هەبوو، دوو هەیکەلێتی تەمیزیمان هەبوو، هەیکەلێتی مەحاکممان هەبوو. دوایەوە تەوحید کرا لە ژێر چەتری وەزارەتی دادی کابینەی یەکگرتووی حکوومەتی هەرێمی کوردستان. ئەنجا قانوونەکە داڕێژرا و ئینتقالی ئەو هەموو سوڵتە لە وەزارەتی دادەوە کرا بۆ سوڵتەی قەزائی. ئەگەر بێت و بڵێین حکوومەتی با بڵێین سوڵتەیەکی قەزائی میسالی سریالیمان هەیە، ئەڵێین نەخێر. هاوشێوەی ناوچەکە، هاوشێوەی عێراق، هاوشێوەی. هەموو ئەو وڵاتانەی کە لە سنووری هەرێمی کوردستانن، بەڵام یەینە سەر ئاستی ئەوەی تەدەخولی سیاسی لە قەزاء هەیە یاخود قەزا لە ژێر کاریگەری سیاسیە. ئەمە دواتر قسەی لەسەر دەکەین. ئەمە پرسیارێکی جەوهەری بەرنامەکەی ئێمە دەبێت. کاک بێستون دەمەوێت لە بەڕێزت بپرسم ئەو سیستەمە قەزایی کە ئێمە هەمانە دادگاکان لە هەرێمی کوردستان تا چەندە لە خزمەتی تحقیقکردنی عەدالەتدان بە مەفهومە گشتیەکەی لە ناو فەزای گشتیدا یانی مەبەستمە. بەڵێ زۆر سپاس. وەڵا من بە سەرەتا بە ڕێسایەکی فیقهی دەست پێ ئەکەم کەڵێ ئەسڵ لە قسەکردنا حەقیقەتە. لە ڕاستیا ئێمە گەر لە سیستەمێکی دیموکراسیا بژین بنەماکانی دیموکراسی فەسڵی سوڵتاتە واتە جیاکردنەوە لە نێوان دەسەڵاتەکانە. تەشریعی، تەنفیزی، قەزایی. ئەگەر بێین لە ئەمڕۆ من ناچمەوە سەر ئەوانەی کە هەردوو زەمیلم باسیان کرد. بە واقعی لە ئەمڕۆ لە هەرێمی کوردستانە بیبینین ئەوەی کە هەیە دەسەڵاتی تەشریعی پایدۆسی لێکراوە نێراوەتە ماڵەوە دەسەڵاتی تەنفیزی خۆی بۆ خۆی ئێستا کورتکراوەتەوە لە لیژنەیەکی بەرنگاربوونەوەی قەیرانەکانە واتە ئێمە لە سیستەمێکا ژین ئەگەر سێ کوچکە بێ دوو کوچکەی ئەو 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 مسەلەسە هەڵوەشاوە ئەوەی کە ماوەتەوە دەسەڵاتی قەزاییە جا خۆی تۆ ئەگەر دوو دەسەڵات شکستی هێنابێ بە تەئکید بەرکەوتی ئەو دوو دەسەڵاتی تریش بەر ئەمیژەکەوێت جۆرێک لە شکستی بەرەکەوێت. من ئەمەوێ بڵێم دەسەڵاتی دادوەری تەنیا پێک نهاتووە لە دادوەرەکان بەڵکو خێزانی دەسەڵاتی دادوەری پێکهاتووە لە داواکاری گشتی لە دادوەرە بەڕێزەکان لە پارێزەر لە پارێزەران بە کۆی ئەمە سیستەمی دەسەڵاتی دادوەری تەواوەکەین ئێمە بۆ قسەکردن لەسەر ئەوەی کە بزانین ئایا ئەو سیستەمە دیموکراسی کە لە هەرێمی کوردستانە ئیدعای بۆکەین وەکو وتم ئەسڵ لە قسەکردنە حەقیقەتە ئایا وایە کۆمەڵی مەبادی هەیە کە پێویستە لە دەسەڵاتی قەزاییە هەبێت وەکو بەڕێزان وتیان من سێ شت دەڵەبژێرم کە زۆر گرنگە یەکەمیان سربەخۆییە دووەمیان نەزاهەتە سێمیان فعالیەتە ئەگەر لە لە ئیسیقلالیتەوە سیرکەین نۆ فەرعی تایە کە لە دادگاکانی هەرێمی کوردستانە لەم نوێیە تەسەور ناکەم دوانی هەبێ بۆ نمونە زەمانەتی دەستوری نیمانە استقلالی وەزیفی حزب نەکە تەداخلی کردووە ئەسڵەن بووە دادگا بووە بە ئێستا بۆ بە لانی حزب ئەوەی حزب نێڵێ بەڕێزەوە ڕێمیانی احترامن لە دادگادا بڕوا ناکەم بڕوات یەعنی ڕۆیشتنی زۆر ئاستەنگە نییە شتی وا نییە ئێمە قەراراتمان هەیە ئێستا ئێمە سەرەوە نەزاهەت ئەبێت دام و دەستگا دەبێت ئەبێ حیاد و عدم انحیاز دەبێ ینی لادان نەبێ لە شتەکانە ئەمەی کە هەوڵی بۆی ئەو عدالەتەیە کە ئێمە ئەبێ ئینجازی بکەین لە ڕێگەی دادگاکانەوە ئایا لە سیستەمێکی ئاوا کۆڵەوارە بەرەو ڕووی ئەم تەنگەژە و قەیرانە یەک لە دوای یەکانەوە بووینەتەوە، دوو دەسەڵاتی گەورە، دەسەڵاتی تەشریعی و دەسەڵاتی تەنفیزی بەو دەردەبراوە، ئاخۆ تۆ ئەبێ لە کوردستانێکی ئاوایە چاوەڕێی چی بکەی لە دەسەڵاتی دادوەری؟ وەکو وتم زەمیلم لە هەولێرەوە ئەڵێ دەسەڵاتی دادوەری لە کوردستانە سوپاس بۆ خوا کەم و کوڕی نییە. من نازانم ئەگەر فعالیەتی دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستانە تەشخیص بکەین قوانینی ئیجرایی شەفاف نییە. کاک ئارام پێی وابوو کەمتر ینی کەم کورتی کەم بەراورد کەم کورتەکە چییە؟ ئەخە من ئەگەر مەبادیەکانە بۆ باس کەم مەبادی دەسەڵاتی دادوەری پ مەبدا دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستانە ئەتوانم بڵێم پێنجی تیا نییە استقلالیەتی تیا نییە حەقی تەقازی تایە سیادی قانون پێشێل کراوە نەزاهە ڕێژەییە کەفاءە زۆر کەمە چونکە تەداخلی حزبی تایە فعالیت هەر نییە تەتویر بەڵام چۆن فعالیت نییە لە کاتێکدا هێشتا سەر ڕایبوونی ئەم هەموو قەیران و چەشمە چەشمە سیاسیانی کە لە هەرێمی کوردستاندا هەیە هێشتا دادگاکان ئیشی خۆیان دەکەن. دادگاکان ئیشی خۆیان دەکەن بۆ شتی فەرعی لاوەکی پێم بڵێ ئەو شتە جەوهەریانەی کە بۆ نمونە داواکاری گشتی بۆ نمونە داواکاری گشتی کە بەرژەوەندی گشتی و چاکی گشتی ئەوێت پێم بڵێ ئەو قەزیانی کە داواکاری گشتی لە هەرێمی کوردستانە بە ئینجازی کردووە و بۆ بە سەروەری بۆ دەسەڵاتی دادوەری بۆم بژمێرە کامانن ئێ نییە ئەگەر هەش بێ حزب ناهێڵێت. زۆر چاکە کاک ئارام دەمەوێت بگەڕێمەوە لای بەڕێزت دەگوترێت سیستەمی قەزایی لە هەرێمی کوردستان یا دادگاکان بەڵێ لە بەرژەوەندی کار دەکەن بەڵام کام بەرژەوەندی ئەو بەرژەوەندیانەی کە لە ڕاستیدا بچووکن و ئەو بەرژەوەندیانی کە لە پەراوێزدا دەستنەوە خزمەتی گشتی بەڕێزت بۆ چونت چیە لەسەر ئەمە؟ بەڵێ بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بدەمەوە دەمەوێ وەڵامی پرسیاری یەکەمم تەواو بکەم ئەگەر ڕوخسەت بدەیت من باسی کۆمەڵێک خطواتم کرد کە لە هەرێمی کوردستان خۆشببختانە نراون بۆ ئەوەی دەسەڵاتی دادوەری هەتا دەکرێت بتوانێت بە ڕۆڵی ئیجابی خۆی هەڵبستێت. دوا ڕۆڵ و دوا ختوە کە بۆ تۆکمەکردنی دەسەڵاتی دادوەری ئەوە بوو کە پەیمانگای دادوەری لە هەرێمی کوردستان کراوە خۆشببختانەوە یاسایەکی بۆ دەرچوو لەم دوو ساڵی کۆتایی نەبێت یەک دوو خول پێم وایە ژمارێکی باش لە بڵێن دادوەرانیان بەڕێ کردووە لەسەر ئەساس و پێوەری پێشکەوتوانە ئەم دادوەرانە پێشنیار دەکران و ئەزمموونی. شەفەهی و هەروەها تحریریان دەکرد و دواتریش ئێستا لە دادگاکانی هەرێمی کوردستان ڕۆڵە ئیجابیەکانی خۆیان بەڕێوە دەبەن. من ئەوەی کە پەیوەندی بەو پرسیارەی جەنابتەوە هەیە ئەوەی کە لە هەولێر دەیبینم بەڕاستی من زۆر اطلاعم لەسەر شاری سلێمانی نییە لە دادگاکان و بە هەمان کات لەسەر کەرکک و دهۆک و هەڵەبجەش بەڵام ئەوەی کە لە هەولێر دەیبینم و بە گوێرەی ئەزمموی خۆم لە پێ ساڵی پیشەی پارێزەرایەتیم ئێستاشی لەگەڵدا بێ کە وەکو مامۆستایەکی زانکۆ ڕەبت و لینکم هەر هەیە لەگەڵ دام و دەستگاکانی پەیوەندیدار بە دەسەڵاتی قەزایی من هیچ بەڵگەیەکم لە دەست نییە گومانم لەوە هەبێت کە دەستەڵاتی دادوەری گومانی لەسرە لە یەکرایی کردنەوەی پرسەکان. ئەگەر برادران بەڵگەیەکیان لە دەستە پەیوەندیدار بێت بە شوێنێک بە تایبەت ئەوە حەقی خۆیانە بە شێوەیەک لە شێوەکان قسە بکەن. بەڵام من بە گوێرەی ئەو دیراسانەی کە ئێستا لە کۆلێژەکانیش لە بەردەستماندا هەیە لە پەیمانگاکانیش لە بەردەستماندا هەیە زۆربەی هەرە زۆریان تەقیم بە شێوەیەک دەکەن دەسەڵاتی دادوەری ئەگەر بێت و مقاڕنەی بکەین لەگەڵ ساڵانی ڕابردوو لە ڕووی لە ڕووی ئەو کۆڵەگانەی کە ئێمە باسمان کردن و هاوڕیانیش باسیان کرد هەتا ڕادەیەکی زۆر باش دەستەڵاتی دادوەری پێشکەوتنێکی بەرچاوی بەخۆوە بینیوە بەڵێ لەوانەیە من لە هەندێک خاڵدا لەگەڵ هاوڕێیانم هاوبۆچوونم کە لەوانەیە دەستەی داواکاری گشتی یاخود دەسەڵاتی دادوەری لە هەندێک جانب لە هەندێک مەسەلەن لایەن کەم و کورتی پێوە دیار بێت ئەوە ئەگەر بێت و ئێستا لە دادوەرە بەڕێزەکان یاخود لە ئەندامانی داواگاری گشتی یاخود لە پارێزەران پرسیار بکەی نەک تەنیا وەکو کاک بێستونیش ئاماژەی پێکرد نەک تەنیا لە دادوەران یاخود لە مەسەلەن بڵێن لە ئەندامانی دەستی داواکاری گشتی لەوانەیە لە بەشەکانی تریش بۆ نمونە لە سندیگای پارێزەران هەندێک خەلەل و کەم و کوڕی هەبێت بەڵام پێم وانییە ئەو ئەو خەلەلانە ئەو کەم و کوڕیانە کاریان کردبێتە سەر دەستەڵاتی دادوەری لە هەرێمی کوردستاندا بە شێوەیەکی گشتی بۆیە من دووبارە دەیڵێمەوە دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان تاوەکو ئێستا نەک تەنیا لە هەندێک بابەتی لاوەکی بەڵکو بگرە لە هەموو کەیسەکان بۆ نمونە یەکێ لەو کەیسانەی کە زۆر زۆر حساس بوو بە نسبەت هەرێمی کوردستانەوە بریتی بوو لە کەیسی سەرۆکایەتی هەرێمی کوردستان ئێمە بینیمان لە ماوەکانی ڕابردوو هەرچەندە بەشێک نییە لە دەستەڵاتی دادوەری بەڵام ئەگەر بێت و تەماشای بکەن لەلایەن ئەنجومەنی شوڕاوە گفتوگۆی لەسەر کراوە دواتریش بڕیاری پێوەگیرا و لەوانەیە هەندێک لەو خەلەلانە بگەڕێنەوە بۆ ئەوەی کە ئێمە دەستورێکمان نییە لە هەرێمی کوردستان تاوەکو هەموو موئەسەساتەکانی پەیوەندیدار بە دەسەڵاتی دادوەری بە شێوەیەکی ڕێکوپێکتر تەنزیم بکرێن یاخود موئەسەساتەکانی تر بۆ نمونە محاکمی دەستوری ئێمە لە هەرێمی کوردستان تاوەکو ئێستا نیمانە ڕەنگە ئەو کات بمانتوانی بە قسەیەک بکەین ئەگەر بێت و هەندێک قەزیەی حەساس و گرنگ و چارەنووسساز بڕۆیشتبانە بەردەمی بۆ نمونە دادگای دەستوری لە هەرێمی کوردستاندا ئەگەر بها ئەگەر هەبوایە و دادگای دەستوری نەیتوانی باە وەکو پێویست ئەم قەزیانە یەکلایی بکاتەوە ئەو کات ئێمەش قسە و گوتەیەکی ترمان دەبوو بەڵام ئێستا ئەوەی کە ئێمە دەیبینین من دووبارە دەیڵێمەوە بەڕاستی هەستم نەکردووە کەیسێک گرنگ بێت و کەیسێک لاوەکی بێت من هەموو کەیسەکان هەر کەیسێک کە پەیوەندی بە مافی هاوڵاتیانەوە هەبێت بە مافی خەڵکەوە هەبێت بڕواتە عفوەن بڕواتە بەردەم دادگا ئەمن بە کەیسێکی گرنگی دەزانم بە کەیسێکی حساسی دەزانم ئەگەر پەیوەندی بە شتێکی زۆر بچوشیش بێت لە مافی هاوڵاتیانەوە بۆیە پێم وایە لە بچووکترین ماف لە ڕووی ئەندازەیەوە تاوەکو گەورەترینی دادگاکان تێدا سەر زۆر چاکە. دکتۆر گیان ئەو کەم و کورتیانەی کە لە سلکی قەزا یا لە دادگاکان هەن بای ئەوەندن کە ئێمە بە شێوەیەکی جەوهری گومان بخەینە سەر ینی پرسی قەزا و هەروەها دادگاکانی هەرێمیش. بەڵێ من وەکو لە بین قەوسێکە ئەمەوێ بۆ جەنابت و بۆ هەردوو زەمیل و هاوڕێشم بۆی بینەر چەواشە نەبێ ئێمە حیوارێکی قانونی فقهی قەزایی بکەین یاخود بە بوعدێکی سیاسی و نەفەسێکی سیاسیەوە ببین بە لایەنگری لایەنێکی سیاسی و یاخود چەند لایەنێکی سیاسی دانیشین مقازاتێکی سیاسی قانونی بکەین. کێشەم نییە بەڵام ئێمە ئێستا بۆی بینەر چەواشە نەکەین بۆی بە وازحی بە ڕوونی بە شەفافی باسی موئەسەسەیەکی قەزائی ئەکەین لە غیابی دەستورە لە قەیرانی داراییە، لە پرسی سەرۆکایەتی هەرێمە. لە کۆمەڵێک قەیرانی سیاسی لە عێراقا، لە کۆمەڵێک قەیرانی جوغرافی، قەیرانی نەتەوەیی، قەیرانی ئینسانی، قەیرانی مرۆیی، ئەنجا یین باسی سوڵتەیەک ئەکەین کە ناومان ناوە سوڵتەی قەزائی. ئایا ئەم سوڵتە قەزائیە جمهوریەکەی ئەفلاتونە؟ من ئەڵێم نەخێر. یانی با بەو بوعدە سەیری کەین. جمهوریەتەکەی ئەفلاتون نییە. فەلسەفەی قەزائی لەگەڵ فەلسەفەی سیاسییا جیایە. ئەگەر ئێمە بمانەوێ فەلسەفەی سیاسی تێکەڵاو کەین بە فەلسەفەی قەزائی، من ئەڵێم بەڵێ فەلسەفەی سیاسی ڕەنگدانەوەی لە ناو فەلسەفەی قەزائییا هەیە. ئەنجا بێت بێین باسی diagram و موخەتەت و هەرەمی سوڵتەی قەزائی بکەین بریتییە لە چی؟ ئەوە مەوزوعێکی ترە. مەوزوعێکی جەدەلییە. جیهازی ئیدیعای عامە، سوڵتەی قەزائییە، حاکمەکانە، ئیستینا، ئەمانە جانیبە ئیداریەکە جێهێڵین. بێینە سەر سلوکیاتی ئەفراد، سلوکی سلوکیەتی تاکەکان لە ناو موئەسەسە قەزائیەکەیا یا نەهجی سیاسی یا عەفو نەهجی قانونی سوڵتەکە چۆنە؟ سلوکی ئەفراد لە هەموو موئەسەسەیەکا لە هەموو موئەسەسەیەکا هیچ کەسێک ناتوانین بڵێین 100% موبالەغەیە بڵێین بە موتڵەقی نەزیهە بە موتڵەقی پاکە بە موتڵەقی عادلە. وایە لە محامی و لە معاون قەزائی و لە لێکۆڵەوەر و لە جێگری داواکار و لە حاکم و تا ئەگاتە دکتۆر ببرە من با لێرە پرسیار لە مەعسومیش نییە لە خەتە. بەڵێ دەگوترێ ئەوەی کە سلوکی ئەفراد لە سلکی قەزائیدا نەزیهی نییە یا محاید نییە بەشی زۆری بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئیرادەیەکی سیاسی هەیە لە سەروی ئەمەوە ئەم حاڵەتی بەسەر ئەمدا فەرز کردووە ئەمە تا چەندە یعنی دروستە؟ ئایا ئەو ئیرادە سیاسییە بۆ سەر هەموو سوڵتەکەیە، بۆ سەر من و کاک بێستون و جەنابت و برادۆستییە، یاخود بۆ سەر چیایە کە لە سوڵتەیەکایە، لە مەوقعێکایە، لە پۆستێکی قەزائی و قانونیایە کە من مەفروزە لەو شوێنە نەبم؟ ئەمە دوو شتی جیاوازە. ئەمە ئەگەڕێینەوە بۆ شخص المناسب فی المکان غیر مناسب، وایە نا؟ ئەمەش ئەگەڕێتەوە بۆ باری سیاسی هەرێمی کوردستان، ئەمەش ئەگەڕێتەوە بۆ نەبوونی وفاقی سیاسی، ئەمەش ئەبێتەوە بۆ نەبوونی بوعدی سیاسی، ئەمەش نەبوون ئەگەڕێتەوە بۆ نەبوونی ستراتیژی سیاسی، نەبوونی ئیرادەی حەقیقی بۆ ئیستقلالیەتی قەزا. ئەمە دوو مەوزوعی جیاوازە. بەڵام وەکو سلوکیاتی ئەفراد بەڵێ لە موئەسەساتی حکومییا گەندەڵیشمان هەیە و تا سەر بە فەرمانی سەرۆکی حکوومەت چەند کەسێ دەستگیر کراون لەسەر مەبدەئی نەزاهەت. چەندان چەندان و چەندین قەزایاشمان هەیە قانونیە و سیاسیشە و موعەلەقە و تا ئێستا هەڵواسراوە. چەندین قەزایاشمان هەیە تەحریک کراوە، چەندین قەزایاشمان هەیە کە نابێت تەحریک بکرێ ئەگەر بە بوعدە سیاسیەکە سەیری بکەین، بەڵام بە بوعدە قانونیەکە ئەڵێین بەڵێ موئەسەسەی قەزائیمان موتەکامیل نیە، هاوشێوەی دەستور، هاوشێوەی موئەسەساتە دەستوریەکانی ترمان، هاوشێوەی پرسی سەرۆکایەتی هەرێممان، هاوشێوەی پرسی نەتەوەییمان، هاوشێوەی جوگرافیای سیاسی عێراقی عێراق کە ئێستا تیادا تێپەڕێ. لێرەیا ئەبێ بچینەوە سەر خەلەل تەشخیس کەین. خەلەلمان لە چیایە؟ خەلەل لە چییە؟ خەلەلمان لە کۆمەڵێ ڕۆتینی قەزاییە هەیە. من باسی قەراراتی حوکام ناکەم، هەردوو زەمیل بزانن نەتیجەی دەعوا و ئەنجامی دەعوا و چۆنە ڕوا و چۆنە چیە و طرقی طعنی قانونی و هەیە و پیاە تێپەڕێ و لە ئەخیرا بەیتی قەسیدیش لەم حیوارە قانونی کە ئێمە هەمانە. بەیتی قەسیدمان ئەوەیە لە قەزیە حەساسەکانایە، لە قەزیە قەزیە عادیەکانا نییە. با با شەفافانە قسە بکەین. ئەمانە نییە، ئەمانە مەساری قانونی خۆی وەرەگرێ. لە لە پرسێکی هەستیاری قانونی کە پەیوەستە بە ئیستقلالیەتی قەزا کە هەیبەتی قەزا پیشانەیە کە ئایا بۆ مەسەلەن لە تەحریککردنی ئەم تەحریککردنی شەکوای شکانی ئەم پەرداخە من قسە ناکەم، قسە ئەکەم سوتانی تەلەڤیزۆنێک من قسە ناکەم بۆ نمونە ئەلێرەیە حیادی قەزا دەرەکەوێ ئەلێرەیە میسالیەتی قەزا دەرەکەوێ بەڵێ کۆمەڵی حاکمی باشمان هەیە بەڵێ کۆمەڵی داواکاری باشمان داواکاری گشتی باشمان هەیە بەڵێ کۆمەڵێ ستافی قەزایی معاون قەزایی محقینی عەدلی و کۆمەڵێ محامی خاوەنی ئەزمموی بە توانامان هەیە لە زاخۆ تاوەکو ئەگاتە خانەقین، هەرچەنە ئوستاز باسی کەرکوکی کرد کە کەرکوک لە جانیبە قەزایەکەی ڕەبتی بە بەغاوە هەیە، ئەویان ئێمە ناتوانین زۆر تیش بخەینە سەری، چونکە بمانەوێ یان نەمانەوێ ئێمە ئەگەر بینە سەر طرقی طعن و کۆمەڵێ شتی قانونی پەیوەستیان بە مەرکەز و ناوەند و جیهازی دیعای عام و سوڵتەی قەزایی عێراقیەوە هەیە زیاتر ئەم سێ شارە ئەم سێ شارە بەڵێ کۆمەڵێ ستاف و کەفائات و کەوادیری قەزائی باشیشمان هەیە، بەڵام تەدەخولاتیش هەیە. زۆر چاکە کاک بێسون، دەگوترێ دادگاکانی هەرێمی کوردستان یا سلکی قەزائی بۆتە قوربانی شتێک کە پێی دەگوترێت تەعاملێکی ئینتیقائیانە لەگەڵیاندا، ئەوەی کاتێک کە لایەنێک جیهەتێ پێویستی بە گەڕانەوە هەیە بۆ دادگا دێت تەحریکی دادگا دەکا. بەڵام کە پێویستی پێی نەبوو ئیتر دادگا لە پەراوێزی ئەو کێشە بچووکانەدا دەهێڵێتەوە کە دواجار بە شێوەیەکی جزئی خزمەت بە کۆمەڵگا دەکەن. بەڕێزت لەو بارەوە دەڵێی چی؟ وەڵای من من ئەمەوێ شتێک بڵێم من کە ئەڵێم ئیستقلالیەت نییە لە خۆمەوە وا ناڵێم ئێستا مەفروز وابوو لەم دیداری من وتووە دادوەرێکی بەڕێز داواکارێکی گشتی پارێزەرێک ئەو کاتە تەکمیلی خێزانی سوڵتەی قەزایی بوو بەڵام چونکە ڕێگەیان پێنایەن ڕێگە نادرێ هەڵبەت ڕێگە نادەن قسە بکەن ئەمە حیادیت لە کیس چووە من ڕێزم هەیە بۆ قسەکەی کاک چیا من حەزم ئەکرد فەلسەفەی سیاسی لە ناو فەلسەفەی قەزاییە هەبوایە نەک فەلسەفەی حیزبی لە ناو دەسەڵاتی قەزایی هەبوایە فەلسەفەی حیزبی خەتەرەکەی زۆر زۆر گەورەیە فەلسەفەی سیاسی ئاستێک و پێوەرێکی نێودەوڵەتی هەیە یعنی سیاست سیاست ڕەبتە سێکوچکەیەکە بە بە هەموو بە بواری ئابووری بە بواری کۆمەڵایەتی چکە بۆ تۆ وەرە ئیشی داواکاری گشتی نوێنەری گەلە یعنی نوێنەری مجتمعە نوێنەری کۆمەڵگەیە ئەو دیفاع لەوە ئەکا. فعلا داواکاری گشتی لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی ئێمە قسە دەکەین ئێستا ئێمە سەر ئەو ئینتیقاییە. توانیویانە نوێنەرایەتی خواست و نەخێر. چاوەڕوانیەکانی ئەگەر خەڵک بکەن. دەنگێکیش بەرز بێتەوە بیەوێ نەتیجەکەی ئیستیقالەکردنە ناتوانێت چونکە فەلسەفەی حیزب سەیتەرەی کردووە ئێمە ئەبێ زۆر بەڵام بۆ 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 سیستەمی سیاسی سیستەمی سیستەمی سیاسی و ڕێکخستن لەم هەرێمەدا حەی عەلە سەڵا شکستی هێناوە دەسەڵاتی دادوەری بە تەنیا ناتوانێ ئەم کۆستە گەورەیە ڕاست کاتەوە یەعنی بۆ نمونە زەمیلم لە هەولێرەوە باس لە کەیسی سەرۆکایەتی هەرێمەکە کاتێک ئەنجومەنی شورا بەیان ڕەئیەگەیە ئەبێ بە قەرارێ بەسەر هەموومانەوە یەک کەس لە سوڵتەی قەزایی بە دادوەر و بە پارێزەران و بە داواکاری گشتی نەمانتوانی تەزەڵومێک لەم قەرارە بکەین لەم بەیان نەک قەرار لەم بەیان ڕەئیە بکەین تەزەڵومێکی لێ بکەین کە بڵین ئەم بەیان ڕەئیە ولایەتی سەرۆکی هەرێم سین من الناسە کۆتایی پێهاتووە لە نۆزدەی لە نۆزدەی هەشتی 2015ەوە تەواو کەسێکمان نەمانتوانی ئەم جوهدە بکەین لەبەرەوە بۆ نەک تەداخلی حزب وەکو وتم بیئەی سڵتەی قەزایی بۆ بەس بیئەی حزب انتقایی ئیشەکە بۆ نمونە زەمیلم لاولێرەوە ئەڵێ کۆمەڵە شت کراوە پێم بڵێن 42 پەڕەی چاکسازەکەی سەرۆکی هەرێم کە لە ساڵی 2011 دەستەی نەزاهەی هەرێمی کوردستان چی کرد لە ڕووی مساتەحەوە لە ڕێ ئەرازی زراعیەوە لە ڕووی مافی خەڵکەوە لە ڕێی ئیستیسمارەوە لە ڕێی وەزارەتەکە نەکرا هیچ نەکرا لە ڕێی نەوت و فرۆشتنی نەوتەوە هیچیان نەکرد هیچ ئەنجامێکی نەبوو لەبەرەوە ئەم سیستەمە ئەبێ ئێمە ڕاستگۆ بین لەگەڵ هاوڵاتی خۆمانە ئەم سیستەمە شکستی هێناوە زینوو نابێتەوە بە دەسەڵاتی قەزایی، پێویستە سەر لەبەری سەر لەبەری بگۆڕێت، چۆن ئەگۆڕێ؟ بەم حزبانەی ئێستا ناگۆڕێت، چونکە تەحەزوب ئەکەن، تەسەیوز ئەکەن، فەلسەفەی سیاسی وەکو ئەوەی کاک چیا ئەڵێ نییە نە لە سوڵتەی قەزاییە، نە لە سوڵتەی تەنفیزیە، نە لە سوڵتەی تەشریعیە، چونکە مفەوەزات، دانوسان بە نەخێر بە بەڵێ و بە نا ناکرێ، من شتێک ئەیەم تۆ شتێک یەیت. ئەم حزبە سیاسیانەی ئێرە دەستیان خستۆتە هەموو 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 کونجێکی هەموو جومگەکانی ئەم هەرێمەوە بە دادگاکانیشەوە بە دادگاکانیشەوە من کە ئەمە ئەڵێم بەڵام من خۆم داوام هەیە با من عفوم کەی من خۆم داوام هەیە مەسوولیشم بەرامبەر ئەو قسەیەم داوام هەیە لە 2012ەوە هەتاوەکو ئێستا ئەگەر بین مەلەفی ئەو داوا جەزائیە بخەمە سەر یعنی ئیعلانی کەم زیاتر لە نەک لە سێ جار زیاتر لە پێنج جار مماتەڵەی تیا کراوە بە جۆرێ لە جۆرەکان دواخراوە مەفروز وا بوو ئێستا ئەو کەسێک ئەو بۆ نمونە ئەو ئەو کەسێک بە ڕێکار یاسایی ئەمە بۆ نمونە حەلا سەبیلی ڕێکار یاسایی دوانەخراوە بە ڕێکار نەخێر هەر جۆری بە هەر جاری تەداخلات زۆرە کاک یعنی ئێمە ئەبێ ڕاستگۆ بین. بەڕێزت باسی حزب دەکەی ئەگەر ئێمە وەهای دابنین کە یاسا و دادگاکان دواجار لە مەسلحەت و لە بەرژەوەندی گشتیدا ئیش دەکەن ئایا حیزبیش مافی خۆی نییە لە چوارچێوەی بەرژەوەندی گشتیدا خۆی ببینێتەوە بێتە ناو کاک لە هەرێمی کوردستان شتێک شتێک نەماوە ناوی گەندەڵی بێ ئێستا دزی دزی هەیە دزی دزی لە هەرێمی کوردستان هەیە داواکاری گشتی لە کوێ دادگاکان لە کوێن پارێزەران لە کوێن ئێمە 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 نەواتی مجتەمەعین ئێستا ئەم هەرێمە ئاوەڕوو دەکرێت ئەدزرێ بە ڕۆژی ڕووناک لە گەندەڵیان نەماوە کار لە گەندەڵیان نەماوە هەر هەموو حیزبی سیاسیەکان هەر کەسە و بە گەزی خۆیی پێوێ کێ بیری میلەتێتی کێ بیری هاوڵاتی فەقیرێتی کێ بیری هەژارێتی. زۆر چاکە کاک ئارام دەگوترێ یەکێ لەو گرفتانەی کە سلکی قەزایی و دادگاکان لە هەرێمی کوردستان پێوەی گرفتارن لە ئێستادا ئەوەیە کە کراونەتە بەشێک لەو چێشمە چێشم و لەو سیراع و ململانێ سیاسیانەی کە لە نێوان هێزە سیاسیە کوردیەکاندا لە هەرێمی کوردستاندا دەگوزەرێت. بەڕێزت بۆچوون و بیروڕات چیە لەو بارەوە؟ بەڵێ وەڵاهی من لەگەڵ ئەو بۆچوونەدانیم بەڕاستی لەبەرەوەی ئەگەر بێت و دەستەڵاتی تەشریعی بە جۆرێک لە جۆرەکان کێشمەکێشم و وەکو بڵێ کێشەی لایەنە سیاسیەکانی لەسەر بێت ئەمە ڕێگەی تێدەچێت لەبەرەوەی لە سەرەتادا ئەندامانی ئەم دەسەڵاتە بریتین لە نوێنەرانی خەڵک و لە ڕێگەی پارتە سیاسەکانەوە تەرشع دەکرێن و خەڵک هەڵیان دەبژێردرێ و بە نسبەت دەستەڵاتی تەنفیزیش بە هەمان شێوە لەبەرەوەی لە دواتر دوای هەڵبژاردننی هەر پەرلەمانێک ئەوە معلومە کە حکوومەتیش تشکیل دەکرێت لە ڕێگەی پەرلەمانەوە. و ئاساییە بەشێک بێت لەو کیشە و سیڕاعاتانەی کە لە نێوان پارتە سیاسەکاندا هەیە واتە بە مانایەکی تر دەتوانین بڵێن دەکرێت پارتە سیاسیەکان کێشەکانی خۆیان بێننەوە ناو چوارچێوەی دەسەڵاتی تەنفیزی و دەسەڵاتی تەشریعی بەڵام ئەوەی کە من بۆی دەچم ئەوەیە دەسەڵاتی دادوەری دوورە لە دەستێوەردانی حیزبی یاخود لە کاریگەری حیزبی. دکتۆر چیا ئاماژەی بە قسەیەک کرد بە سلوکی ئەفرادەکان کرد طبعا نەک تەنیا لە نێو چوارچێوەی دەسەڵاتی دادوەری ئێمە کۆمەڵێک دەستەی تریشمان هەیە کە ڕۆڵێکی کارا دەبینن لە لەم کۆمەلگایەدا بۆ نمونە ئێمە دەستەی مافی مرۆڤمان هەیە ئێمە دەستەی دەستپاچیمان هەیە ئێمە چاودێری داراییمان هەیە ئەوانە هەریەکە بەگوێرەی وەزیفەکەی خۆی ڕۆڵێکی ئیجابی دەبینێت لە ڕاستەڕێکردنی ئەم کۆمەڵگایەدا هەریەکە بەگوێرەی وەکو گوتم لەو بوارەی کە تێیدا کاری تێدەکات بەڵام ئەوەی گرنگە ئەوەیە تا چەند ئەو کەسانەی لە ناو ئەو دام و دەزگایانەن بە دەسەڵاتی دادوەریشەوە لە هەرێمی کوردستان ئەگەر بە تەحدید وەری بگرین تا چەند ئەوانە بۆ نمونە کاتێک لە یەکێ لە یەکێ لە پارتە سیاسیەکانەوە پاڵەپەستۆیەکیان لێ دەکرێت خۆ ئەم پاڵەپەستۆیە یاخود ئەم دەستێوەردانە ئەگەر هەبێت بە ڕێژەیەک لە ڕێژەکان وەکو گوتم مەسەلەن یاخود ئەم ئەم بڵێن هەر تەکلیفێک بێت لە هەموو دەسەڵاتی دادوەری ناکرێت لە هەرێمی کوردستاندا لە هەموو شارەکان ناکرێت بۆ نمونە لەوانەیە لە ئەگەر بکرێت بۆ نمونە ئەگەر افتراض دابنێن لە دادوەرێکی دیاریکراو بکرێت یاخود لە جێگری داواکاری گشتی بکرێت لە هەموو دادوەران ناکرێت بۆیە ئەوەی گرنگە بەڕاستی لێرەدا ئەم کەسە بە دەوری ئیجابی خۆی هەڵبستێت دەبێ بتوانێت پیشەی خۆی بەجێ بگەێنێت و جورئەتانە بە جورئەتەوە ئەگەر بێت و ئەم تەکلیفە لەگەڵ مەنزومەی دەسەڵاتی قەزائی و لەگەڵ یاسادا کۆک نەبوو ڕەتی بکاتەوە یاخود ئێمە بە گوێرەی قانونی مرافعات کۆمەڵێک ڕێگە کۆمەڵێک ڕێگە عەفوەن کۆمەڵێک ڕێگە داندراون من پرسیارێکم لە بەڕێزت هەیە بەڕێزت پێت وایە بەڕێزت پێت وایە کە هێشتا دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان لە دەرەوەی دەستێوەردانی هێز و لایەنە سیاسیەکانە بەڵام بەڕێزم ئێمە دەبینین لەو کاتانەی ئەمە وەکو نمونە دەهێنینەوە کە چەشمە چێشم و ململانی نێوان هەندێک هێزی دیاریکراو ڕوو لە بەرزی دەکات دەبینین لەو کاتانەدانی لە شوێنێکی دیاریکراو دادگا یا داواکاری گشتی دەست دەکات بە جوڵاندنی هەندێ مەلەف کاتێ ئەم چێشمە چێشم ململانێ سیاسیانە ڕوو لە دابەزین دەکەن وەکو ئەوەی کە ئەم مەلەفە ئەم کێشە جوڵێنراوە لە پێشووتردا هەر بوونی نەبوو بێ ئەمە ئەگەر بەڵگە بێ لەسەر شتێک بەڵگە نیە لەسەر ئەوەی کە فعلا قەزا دەسەڵاتی دادوەری مەحاکم لە دەرەوەی هەیمەنەی هێز و لایەنە سیاسەکاندا نییە. من پێم وایە کاک شۆڕشگیان ئێمە مرۆڤین هەر لە مرۆڤێکی سادەوە تاوەکو دەگاتە بۆ نمونە لەم هەرێمە سەرۆکی هەرێمی کوردستان ئێمە ڕوبەڕووی هەڵە دەبینەوە بۆیە هەر کاتێک کە مرۆڤ ڕوبەڕووی هەڵە بووە تەبیعە ئەگەر بێت و لەلایەن ئەو کەسەی کە مافی لێخوراوە بۆ نمونە یاخود لەلایەن کە ئێستا ئێمە داواکاری گشتیمان هەیە لە هەرێمی کوردستان تحریکی داوا بکرێت لە دژی بەڵام ئەمە مانای وانییە کە ئێمە دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان دەستەی داواکاری گشتی پەیوەست بکەین بە قەزیەیەکی دیاریکراوە بڵێن بەڵێ لەم قەزیەیە دەستەی داواکاری گشتی تەدەخلی سیاسی لەسرە بۆیە دەستەی داواکاری گشتی یاخود دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان دەستەڵاتێکی مستەقیل و پاک و بۆنمونە ڕێک و سەرکەوتوو نەبووە نەخێر بە پێچەوانەوە هەرچەندە من کەم و زۆر ئاگاداری ئەو کەیسە نیم کە جەنابت باسی دەکەی و ناشمەوێ بەڕاستی قسەی لەسەر بکەم لەبەرئەوەی ئەگەر بێت و بڕۆینە نێو کەیسەکان کەیس زۆرە بەڵام دەبێ بە بڕوای خۆم. ئەم کەیسانە هەمووی بەجێ بێڵین بۆ دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان و بۆ دەستی داوا زۆر باشە کاک ئارام زۆر چاکە سوپاس دەکەم یەکلایی بکەنەوە زۆر چاکە. ئەوان ئیجرائاتەکانی قانونی زۆر باشە. زۆر چاکە. تێدا بەڕێوە بن زۆر ئەوەی چاکە. تر لەگەڵ ڕێزم کاک شۆڕش من پێم وایە ئەو کەسانە کەسی شۆڕشگێڕن کەسی بەتوانان سەرکردەی سیاسی و نەتەوەی ئەم نەتەوەی ئەم نەتەوەیەن بۆیە بەڕاستی لەو جانبەشەوە من نامەوێت زۆر قسە لەسەر کەسێکی زۆر چاکە. لەم شێوەیە بکەم زۆر لەبەرئەوەی بەلای منەوە کەسێکی بەڕێزە. زۆر چاکە زۆر سپاس دەکەم دکتۆر بەڕاست ئەو داوا حزبیانەی کە لە هەرێمی کوردستان جوڵیان پێ دەکرێت لەلایەن دادگاکانەوە یان لەلایەن داواکاری گشتیەوە لە متەڵقی گەڕاندنەوەی مافە بۆ ئەم هێز و لایەنانە وەکو بەڕێز کاک ئارام لە هەولێر وا ئیفترازی دەکا یان تحریکێکی سیاسی ینی لە پشت ئەم تحریکەوەیە. با من تۆزێک بە شەفافتر قسە بکەم یعنی سەرەتای دەستپێکی برادۆستی هاوڕێم باسی فەراغە سیاسیەکەی دوای نەوەتویەکی کرد. هەر پرسیارێک ئێمە لە خۆمان بکەین وەزارەتی داد لە هەولێر و لە سلەیمانی چەند جار بەدەم بەدەست چەند حزبی سیاسیەوە بوو هەموو جارێک کە بەدەستی حیزبێکی سیاسیەوە بووە کۆمەڵێک لە کادیرە قەزائیەکانی خۆی هێناوە نەسبی کردوون دایمەزراندوون پارتی یەکێتی ئیسلامی بزوتنەوە نازانم چەند شوێعی یعنی با خۆمان خۆمان تۆزێک محاجەجەی خۆمان بکەین منظومەی قەزایی بەهۆی پێویستی ستافی قەزاییەوە کۆمەڵێک دادوەر و معاون قەزایی و محقق عدلی و بە هەموو سنفە قەزایەکانەوە دامەزراون. ئەمانەش تاکن لە کۆمەڵا. ڕاستە من لەگەڵ مەبدەئی حیادا نیم یا ئیستقلالا نیم کە کەسێ بڵێ من بێلایەنم. لە سلکی دادگاش نە نە. ئیدیعایە ڕاست نییە. هیچ. بە تایبەتی ئەوەی لە کە وا هەرێمی ئەڵێ ئەڵێ من کوردستان. بێلایەن لە باسی شەرقی ئەوسەتەکەم ئینجا بە تایبەتی هەرێمی کوردستان یانی موستەحیلە. لە سلکی قەزائیا بێ یا لە دەرەوەی سلکی قەزائیا بێ مەبدەئی ئیستقلالی تیا نییە. باش ئەمە یەک. بێینە سەر شکلیاتی مەوزوعەکە باسی شکلیاتی سوڵتەکە بکەین سلوکیاتی ئەفراد بە قوانینی جەزایی ئیهمال و تەقسیری هەیە ئەسراری سوڵتە دێنێتە دەرەوە ئیسائی ئیستعمالی هەیە تەعەسوفی ئیستعمالی حەقی قانونی عقوباتی عەسکەری تێ قانونی عقوباتی عامە تێ قانونی ئینزباتی مۆزەفینی دەوریە تێ ئایا کەرەستەکەم لەبەردەستایە من ئەیکەم نایکەم باشە ئەگەر من بڵێم سوڵتەی قەزائی لە هەموو سوڵتەکانی تر نەزیهە، ئەی باشە کەواتا بۆچی جەنابی سەرۆک لە سەری سەرەوە بە هەموو لایەنە سیاسیەکانیشەوە لە بانگەشەی ئیعلامی ئەڵێن ئێمە چاکسازی ئەکەین، چاکسازی لە چی ئەکەی؟ کەواتا تۆ خەلەل دەیە، خەلەلەکەت لە کوێیە؟ یا لە ئیدارەیە یا لە قەزا یا لە تەشریعە؟ کەواتا خەلەل هەیە، نابێ خۆمانی لێ بشارینەوە. ئێمە وەکو عەرزم کردی ئێمە جمهوری فاتیکان نین، جمهوری ئەفلاتون نین. ئێمە جمهوریەکین بریتین هەرێمێکین بریتین لە کۆمەڵێک دەسەڵاتی سیاسی و قانونی. ئەم دەسەڵاتە سیاسی و قانونیانە بە هۆی ململانێی سیاسی و بەرژەوەندی حیزبی بەریەکەکەون، کە بەریەک کەوتن ئەدەواتەکان کە لە بەر دەستایە قەزائە. قەزائیش وەکو عەرزم کردی منی تیام، کاک بێستوونی تیایە، من سەر بە شوێنێکم، کاک بێستوون سەر بە شوێنێکە، موحتەمەلە تەحریک کرێم بۆ شتێک. ئایا ئەم تەحریک کردنی ئەم جۆرە دەعوایانە، ئەم جۆرە دەعوایانە ئەمە مەساسە یاخود با بڵێین خزمەتی ئەزموونی قەزائی هەرێمی کوردستان ئەگەیەنێ؟ نەخێر. من لەو باوەڕەم ئەم جۆرە داوایانە خزمەتی ئەزموونی قەزائی سوڵتەی قەزائی هەرێمی کوردستان ناگەیەنێ و خزمەتی بەرژەوەندی سیاسی کوردیش ناگەیەنێ. کەواتە ئێمە ئەگەر بێت و وەکو کارتی سیاسی، وەکو کارتی فشار، وەکو وەرەقەی مفاوەزات تەحریکی شەکوا بکەین و ئەوراق تەشکیل بکەین و حازری کەین لە ژێر مێزەکەوە هەچ وەختێ زانین بەرامبەرەکەم بە نەوعێکە جوڵێت، من دۆسیەیەکی بۆ حازر کەم ئەمە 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 تدەخلە ئەمە حیاد نییە ئەمە ئەمە نەزاهەت نییە باشە ئەگەر نییە زۆر قەزایی زەقترمان هەیە لەمەی کە تحریکی لەسەر کراوە زۆر قەزایەمان هەیە تا ئێستا معلقە باشە ئێمە بینە سەر ئایا محاسبەیەکی قانونی تاریخی ئەشخاص بکەین لە هەرێمی کوردستانە ئەبێ بگەڕینەوە لە نەوەتویەکەوە تا ئێستا لە دوای ڕاپەڕینەوە، لە دوای ئەو کشانە دستوورییە و کشانەوەی هێزەکانی حکوومەتی عێراقی ڕووخاو و ئەو فەراغە دستوورییە و ئەبێ تاک بە تاکی ئەم کۆمەڵە بگرین و بیەین بە دادگا. ئەی کێ دادگایی کا؟ هەر ئەو دادوەرانەیە و هەر ئەو محامیانەیە منم دیفاعی لێ ئەکەم. کاک بێستوونە مقازاتێکە. جەنابتی وەکوو وەکوو ڕۆژ سوڵتەی چوارەم محاسەبەی ئەکەی. ئێمە بۆ بە ئاراستەی ڕەنگەکانەوە. سوڵتەی قەزائی پەیوەست کەین بە سوڵتەکانی ترەوە. من ئەڵێم خەلەلی دەستووریمان هەیە، ئەزمەی دەستووریمان هەیە، فەراغی قانوونیمان هەیە، سوڵتەی تەشریعیمان نییە، پرسی سەرۆکایەتی هەرێمان لەسەر ڕەئیەکی مەجلسی شورا کە مولزەم نییە لە ڕووی قانوونیەوە، ئەمە مجرد ڕەئیە، بەیان ڕەئیە. ئەمە با ئێمە نەبین بە محامی دیفاع بۆ سوڵتەی قەزائی و نەبین بە محامی دیفاع بۆ حاکمەکان و نەبین بە محامی دیفاع بۆ پارێزەرەکان. ئێمە ئەگەر باسی ڕای گشتی بکەین ئەبێت داواکاری گشتی خۆی بێت دیفاع لە کێ بکا؟ لە کۆمەڵانی خەڵک بکا و لە خۆی بکا. قەزائیش خۆی بێ دیفاع لە خۆی بکا. بەڵام ئەڵێین کۆمەڵێک مەسائلی قانونیمان هەیە هەڵواسراوە، کۆمەڵێ مەسائلی قانونی ژێراوژێرمان هەیە، سوڵتەیەکی قەزایی ئێمە موئەسەسەی قەزایی عێراقی ئیتیحادی بە ئیدعای عام و بە مەسی قەزای عێراقەوە لە ژێر پرسیار و مسائلەیە، کەواتە بۆ ئەوەی ئێمە بیمەنع عن ئەو مسائلەیە بێت، ئێمەش هەمانە. زۆر چاکە. فعلا دادگاکانی هەرێمی کوردستان یان سلکی قەزا خۆی بووە بە کارتی فشار ئەم و ئەو بەکاری بهێنن لە دژی یەکتر. کاک بێسون تۆ ئەم هەستی پێ دەکەی؟ نەک هەستی پێکەی، ئەوە واقعێکی عەمەلییە و تەتبیق کراوە و بەرامبەر بە یەکە لە بەرامبەر کێشەی سیاسیە دەسەڵاتەکان بەکارهێنرێت لە کاتی پێویستە. من هەموو ئەوانەی کە کاک چیا باسی کرد هەموو ئەوانە ڕەبتە بە ئەهدافی داواکاری گشتی، چونکە تحقیقی خزمەتی عەدالەت داواکاری گشتییکە کاتێک کە سەر بۆ نمونە ئێمە نمونەکان ئەبێ زینوو باسکەین بۆی خەڵک تێبگا ئەژنا ئێمە ئیشی ئێمە ئەوە نییە داکۆکی بکەین وەک پارێزەر لە لایەنێک لە لایەنەکان بۆ نمونە وادەی سەرۆکی هەرێم تەواو بێ ئەوە داواکاری گشتی ئەبێ تحقیق لە بەدواداچوونی تەنفیزی قەرارات و ئەحکامەکانی نافزە لە هەرێمی کوردستانە بکات و بڵێ نەخێر تۆ بۆت نییە ئەوە بکەیت. ئەوە داواکاری گشتیە کاتێک کە سەرۆکی پەرلەمان و پەرلەمان پەگەخرێ ئەبێ سکاڵا تحریک بکات و بڵێ ئەوە مەسلحەی عامە ئەمنی ئەمنی قومی ئەگەر ئەمنی قومیمان لە ناو لە سەرتاوە قسەیەکی بڕاندووە کە ئێمە لە جمهوری ئەفلاتون یان لە مدینەت الفاضلە فاضلە کۆمەڵی خەڵک کردوێتی ئێمە ئێستا سەردەمەکان جیاوازن کە یاسای وەزعی بە پێی کات و سەردەمەکان ئەگۆڕێ ئێمە هاتوین باسی باسی چاکسازی ناکەین چاکسازی وەکوتم لە سیستەمی فاشیل و شکست خواردووە مەحاڵە مستحیلاتە جسمێک کەسێک کە ڕۆحی تیا نامێنێ پاش سێ ڕۆژ هەڵەوەرێ هەر ڕۆژی دەست دەیتە شوێنێکی یە بەدەستەوە ئەم دەسەڵاتی قەزاییە دوو دەسەڵاتی تری هەڵوەریوە ئەمیش هەڵەوەرێ لەگەڵیە لەبەرەوە کی ئێستا ئێستا لێرە حزب لەناو حیزبیشە کۆمەڵێک خەڵک لەناو خەڵکەکانیشە تاکە کەسێک ئیمارات دروست کراوە یاسای چی و سیادی قانونی چی و دەستوری چی و حیادەتی چی و ئیستقلالەت چی من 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 خراپەی دادگاکان ناڵێم بەڵام ئێمە مقصرین ئێمە خێزانی عەدالەتین. ئەم هێز و ئەو کەسە کەس و ئەمارەتانی کە بەڕێزت باسییان لێوە دەکی ئەمانە هێز و کۆمەڵی ئامرازی تریان بەدەستە کە بەهێزترە لە یاسا بەڵام لە هەمان کاتدا پەنا بۆ یاسا دەبن ئەمە مانای ئەوە نیە کە ئەمان هێشتا باوەڕیان بە یاسا هەیە ئەمە خاڵێکی ئیجابی نیە ئێمە لە یاسایە دەتوانن پەنا بۆ چەک بۆ بۆ کۆمەڵێ هۆکاری تر بەرن. کاک شۆڕش گیان لە هەرێمی کوردستانە لە مەشروعی سیاسی دەوڵەمەنین لە قوانین دەوڵەمەنین لە ئەحکام دەوڵەمەنین لە قەرارات دەوڵەمەنین لە لەوایح دەوڵەمەنین بەڵام چێ تەنفیزیەکە کاتێک داواکاری گشتی بەدواداچوون ناکا بۆ ئەم کەیسانە تۆ لیژنەیەک کولفەیت بووە یەک دانە ساڵ لیژنەیەکی چاکسازی پێگەنراوە لە هەموو بوارە و جومگە گرنگەکانی سیستەمی سیاسیە هەموو پۆخڵاواتەکانی ئەمە بگەڕینەوە سەر پەرداخە شکاوەکەی کە دکتۆر باسی لەوەی کرد ئەوەی کە لێ کاتدا دوو پەرداخ دەشکێ ئەم داواکاری گشتیە تحریکی ئەم داوایە ناکە لەسەر ئەم پەرداغیان بەڵام لەسەر ئەم پەرداغیان تحریکی داوا دەکە ئەمە مانای ئەوەیە کە ئەم قەزەیە حەق نییە نەخێر. من من یەک من ڕەئیەکی من ڕەئیەکی کەم هەیە. ئا بەڵام لە حەقانیەتی ئەمە کەم ناکاتەوە. نا کاک شۆڕش من ڕەئیەکی کەم هەیە. کێشەمان نییە مادام ئێمە ئیمانمان بە سەروەری یاسایەوە هەمومان چونیەکین لە بەردەم یاسایە با کاک مەسعود شکاتی لێ بگرێ با با ناو بێنین با کاک نەوشیروان شکاتی لێ بکرێت چ کێشەیەکمانە نەزاهەتی نەزاهەتی بنەماکانی دیموکراسیەت زۆر زۆر تەبیعیە بۆ ڕووکردن لە دادگاکان دیاردەیەکی تەندروستە و ئەبێ هەش بێ. ئێمە دەوڵەتی موئەسەساتی ئەمە ئەخوازێ نەک کاردانەوەی دەعوایەکی ئینتیقائی بێ جنێونامە لە تەڕەفێن دروست کا ئەمە خەتەرەکەیە کە تۆ حەلت پێ نەبێ حەلەکە جەزری نەبێت ئەوە کێشەکانە. ئەو جنێونامە لە ناو دادگاکاندا دروست نەبووە لە ئیعلامدا دروست بووە. بۆچی بیبەستینەوە وەکو خەتا وەکو ئیعلامی کێیە؟ ماکینە و لەشکری حیزبەکان لا علی التعیین هەموو بەکاری هێنن بە تایبەتی ئەوانەی دژ وەستاونەتەوە خەتەرەکە لەمایە. ئێمە با ڕوو لە دادگاکان بکەین. ئێمە ئێستا ئەمە ئەمە ئەڵین خۆ زەمی خۆمانەکەین لە حەقەتا. بەڵام ئەگەر قازیەک نییەک باسی کات و داواکارێکی گشتی نییە باسکە کاکچیا مەجبورە شوێنی ئەو بگرێتەوە من مەجبورم کاگارام لە هەولێرەوە مەجبورە ئەوە بکە لەبەر ئەو ئێمە نە ناتقی ڕسمی ئەوانین بەڵام ئێمە وەکو زەمیری خۆمان بۆ تحقیقی عەدالەت بۆ ئەوەی کە ئێمە مهمەیەکمان لەدەسە لەبیرت نەچێت پیرۆزترین پەیام لەسەر زەویە پەیامی عەدالەتە، پەیامی عەدالەت بەم وەزعە نایەت، بە سیستەمی ڕووخاو نایەت، بەوە نایەت ئێستا کۆمەڵگە بوو بە دوو بەشەوە. پێم بڵێن یەک قازیم پێ بڵێ، یەک داواکاری گشتیم پێ بڵێ لە ئەسنای ئەم ئەزمە مالیەیە لەسەر مۆزەفەکانی هاتبێتە دەنگ و لەبەردەم دادگای سلێمانی هاتبێتنە دەرەوە. یەک پارێزەرم پێ بڵێ هاتبێتە دەرەوە. بەڵام کاتێک کە حزب ئەڵێت هەمویان کۆکەنەوانە و یە زۆر ئەلامەکەی لێ کۆکە زۆر چاکە کاتێکی زۆر کەم ماوە دقەیەک بۆ بەڕێز کاگە ئارام لە هەولێر کاگە ئارام بەڕێزت پێ دوایە ئەگەر کەم و کورتیەکیش هەبێت لە سلکی قەزا و لە دادگا پێ دوایە دەبێت لە کوێوە ینی دەستی بۆ بەرین و دەست بکەین بە چاککردنی. بەڵێ وەڵی کاک شۆڕش بەر لەوە من پێم وایە بڵێ لەگەڵ ئەوەی کاک بێستون باسی کرد لەوانەیە داواکاری گشتی لە هەندێک حاڵات وەکو پێویست بە کارەکانی خۆی هەڵنەستا بێت بە تایبەتی بۆ نمونە ئەمنیش دەمەوێت بەبیری کاک بێستون بێنمەوە پەلاماردانی هەندێک بارەگاکانی پارتێکی دیاریکراو لە مەنتیقەکانی ڕاپەڕین و سلێمانی و گەرمیان و شەهیدکردنی کۆمەڵێک کەوادیری پارتێکی دیاریکراو و خەڵکی بێتاوان، بەڵێ لێرەشدا ئەم کەیسەش کەیسێکی ترەوە لەوانەیە داواکاری گشتی هەتاوەکو ئێستا ڕۆڵی خۆی تێدا نەبینێت. دواتر من ئەم پرسیارە بۆ کاک بێستون دەکەم ئەگەر وەڵامیشم نەداتەوە ئێستا بۆ خۆی زۆر هەز دەکەم ڕەشبینە بەرامبەر بە دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستاندا و لە هەمان کاتیشدا پیشەکەی پارێزەرەوە ممارەسەی پیشەی پارێزەرایەتیش دەکات باشە ئەگەر ئەگەر تا ئێستا ممارەسەی پیشەی پارێزەرایەتی دەکات ئەوە ممارەسەکردنی پیشەکەی دژ نییە لەگەڵ هەڵوێستەکانی بەرامبەر بە بۆ نمونە بەرامبەر بە دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان ئەگەر من ئەوەندە بێ ئەمەل بم و ڕەشبین بم بەرامبەر بە دەسەڵاتێکی دیاریکراو قەت ئامادە نیم مەسەلەن ممارەسەی پیشەیەکی دیاریکراو بکەم و دواتریش ئەوەی کە پەیوەندی بە پرسیار بە پرسیاری ئەوەی کە پەیوەندی بە پرسیاری جەنابتەوە هەیە کاک شۆڕشجان من پێم وایە بەڵێ بە تەنیا دامودەزگا دەستوریەکان و بە تەنیا دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستان ناتوانێت ئیستقلالیەتی تەواوی خۆی بپارێزێت ئەگەر بێت و بۆ نمونە ئۆرگانەکانی تری دەرەوەی حکوومەتیش لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بۆ نمونە هاوکاری نەبن ئەومان لەبیر نەچێت کە لە هەموو وڵاتانی جیهان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ڕۆڵێکی کاریگەر دەبینن لە پاراستنی هەیمەنەی دەستەڵاتی دادوەری و لە هەمان کاتدا دەستەڵاتی تەشریعی و دەستەڵاتی تەنفیزی لینکێکی منەزەمیشیان هەیە و لەگەڵ ئەوەش کاک شۆڕش و پارتە سیاسیەکانیش بەڕاستی ئەگەر عەفوم بکەی یەک لەحزە پارتە سیاسیەکانش بە هەمان شێوە لە هەرێمی کوردستاندا دەبێ بە ڕۆڵە ئیجابیەکەی خۆیان هەڵبستن لە بەرامبەر دەستەڵاتی دادوەری بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک ئەو کەیسانێک کە پەیوەندیدارن بە بە دەسەڵاتی دادوەری نابێت تەدەخولی بکەن و لە کۆتاییدا دەمەوێت ئەمەش بڵێن بەڕاستی نابێت کەس لە لە کەسێکی سادەوە تاوەکو دەگاتە سەرۆکی هەرێم لەو هەرێمەدا لە دەرەوەی دەستەڵاتی دادوەری دابنرێن بەوەی خوا نەخواستە ئەگەر بێت هەڵەیەک بکەن زۆر چاکە دادگاکان بۆیان نەبێت تەحریکی داوا زۆر چاکە دکتۆری بەڕێز لە پسای ئەو دۆخی کە خۆشت لە میانی قسەکانتدا ئاماژەی ئاماژەت پێدا کە لە هەرێمی کوردستان دەگوزەرێ گەشببینی ینی ئێمە لە ئایندەیەکی نزیکدا بڕێک لە چاکسازی دڵخۆشکەر ببینین لە سیستەمی قەزایی لە هەرێمی کوردستان لە دادگاکان. بەداخەوە گەشبین نیم لە ئایندەیەکی نزیکە، بەڵام موحتەمەلە لە ئایندەیەکی دوورە کەش و هەوایەکی سیاسی، یاسایی، فەلسەفی، لۆجیکی جوان بەدی بکرێت لە هەرێمی کوردستانا. ئێمە ناکرێ تەجروبەی سیاسی، کۆی تەجروبەی سیاسی هەرێمی کوردستان لە دوای 91 و کۆی تەجروبەی قەزائی کە هەمانە زەڕبی ناقس یەک و نەک سفر ناقس یەکی بکەین. ناکرێ لە هەمان کاتا ئەم هەموو ئەزموونە کە هەیە بیخەینە ژێر تەشکیک و نەردێکی نەردێکی سیاسیەوە تێکی بەڵێ ڕاهنەیەکی سیاسی و مقامەرێکی سیاسیەوە لە ئەخیرا دەنگدەر خۆی ڕۆژی دەنگدان تەقیمی هەموو وەزعەکان ئەکا کێ بە شیاو دانێ کێ بە نەشیاو دانێ کێ بە پاک دانێ کێ بە گەندەڵ دانێ کێ بە نەزیه دانێ کێ بە تاوانبار دانێ عەفوم کە. وەکو چۆن ڕێگاکانی ئیمان و گەیشتن بە بەهەشت جیاوازن وەنیە؟ ڕێگاکانی دیموکراسی جیاوازن، ڕێگاکانی عیلمانیش جیاوازن، ڕەنگە هەموو لایەنە سیاسیەکان خۆیان بە ڕاست دابنێن، ڕەنگە هەموو حاکمەکان خۆیان بە نەزیه دانێن، ڕەنگە هەموو محامیەکان خۆیان بە خۆیان بە فەقیه دابنێن، بەڵام دواجار ئەرزی واقع تەحەکوم بە هەموو شتێکەوە ئەکا. ئێمە یەک خاڵ هەیە ئەوەی ڕەمزی سیاسی وڵاتەکەمانە، ڕەمزی نیشتیمانی وڵاتەکەمانە، لە بەسیترین کادری سیاسی و حیزبیەوە کە لە سەنگەرەکانی پێشەوە ئێستا شەڕی من و تۆ ئەکا، ئەم کەش و هەوا سیاسیەی کە من و تۆ تیای دانیشتوین ئەبێ شتێک هەیە کە بڵێین چۆن ئەڵێین سەرحی نەتەوەی کورد نیشتیمانی بپارێزین نەیکەین بە وەرەقەیەکی سیاسی سەرمێز گاڵتەجاڕیەکی قانونی. من هەر بە قەواعدێکی لە قاعدەیەکی فقهیەوە کۆتایی پێنم کاڵێ اذا سقط الاصل سقط الفرع ئێمە ئەسڵەکە سقوطی کردووە فەرعەکە چۆن سقوط ناکە من بێ ئومێد نیم لەوە من بە حی علی الصلاة بە عالەمی ئاشکرا ئەڵێم ئەڵێم ئەم سیستەمە سیاسیە شکستی خواردووە دوو دەسەڵاتی پایدۆسی لێکراوە ئەو دەسەڵاتی تریشی کە ماوەتەوە دەسەڵاتی قەزایی ناتوانێت شتێک بکات. دەبێت لە سیستەمی سیاسیەوە دەست پێ سیستەمی بکەین، ئینجا سیاسی ئەبێ نەک لە سەرەوە بۆ خوارەوە بێ لە خوارەوە بۆ سەرەوە بڕۆین چونکە ئەوەی کە بە کە ئەوەی کە بە ئوفقیە بە عەمودی کراوە تا ئێستا ئەوە بە دەرەنجامەکەیەتی 25 ساڵە ئەی ئەی چنینەوانێ لەبەرەوە ئەبێ ئێستا ئاسۆیی بڕۆین لە خوارەوە بۆ سەرەوە بڕۆین لەبەرئەوە من بێ ئومێد نیم پاش ئەوە من من ئیشەکەم حەزمە کرد دکتۆرێ بوومایە ئەو کاتە منیش لە خێزانی دەسەڵاتی دادوەریا نابووم بەڵام پیشەکەم پارێزەرایەتیە بەڵام من ئەوەی کە یڵێم پێشەوەی خەڵکانێک نەقدمان بکەن من بە جەهالەتەوە ناڕوان مەشتەکە زۆر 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 دنیابینی قوڵم هەیە بۆ ئەو مەوزوعەی کە بۆ 25 ساڵی ئایندە نەوەی نەوەکانمان بەم ڕۆژەوە ئەناڵێنن. کۆی گشتی مەنزومەی قەزائی کۆی گشتی مەنزومەی قەزائی هاوشێوەی سوڵتەی تەشریعی و سوڵتەی سیاسی و سوڵتەی ئیداری پێویستی بە چاکسازی و زۆر چاکە پاکسازی زۆر هەیە. سوپاستان ئەکەم. چاکسازی جەزری. زۆر سوپاستان ئەکەم زۆر بەڕێزان دکتۆر چیا عەبدولکەریم پارێزەری ڕاوێژکار سوپاس زۆر ئەکەم سوپاس بۆ زۆر جەنابت. بەڕێزم هەروەها زۆر بەڕێز کاک بێستون حەمە ساڵح پارێزەر هەروەها میوانە بەڕێزەکەم لە شاری هەولێری پایتەخت زۆر بەڕێز کاک ئارام نەجمەدین برادۆستی زۆر سوپاس تۆش ئەکەم بەڕێزم سوپاستان ئەکەم بینەرانی بەڕێز بۆش خواتان لەگەڵ.